بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله الأمين وعلى آله وصحابته أجمعين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. برا ئازیزەکانم، برا خۆشەویستەکانم، بابەتی ئەمڕۆمان لە ئەحکامی تەجوید، شەرحی کتێبەکەی دکتۆر ئەیمەن التجوید المصور، گەیشتونەتە هەمزەی قەطع. ئێمە طبعا لە دەرسی پێشوە باسی هەمزەی وەصلمان کرد، ئێستا دێنە سەر هەمزەی قەطع. خۆشەویستەکانم، ئەمە بابەتی ئەمڕۆمانە. هەمزەی قەطع چییە؟ هي الهمزة التي تنطق في بدء الكلام ووصله ووقفه. ئەوەیە کە هەمزەی قەطع ئەوەیە کە ئەکەوێتە ها، یعنی ئەخوێنرێتەوە، نوتقا کرێ لە سەرەتای کەلامەوە دەست پێ بکە، لە ناوڕاستەوە دەست پێ بکە، لەسەری بوەستی، لە هەموو حاڵەتێکە هەر ئەخوێنرێتەوە. وەکو طبعا سەر عینێکیشی لەسەر هەمزەی قەطع لە ئەواتەیە، ئەوە وەصل بوو حرفێ صاد، ئەمە قەطع ئەو سەر هینەی لەسەر، ئەمە هەموو جار ئەخوێنرێتەوە. سە وەصلەکە ئەگەر وەصلمان بکردایە ناخوێنینەوە، بەس لێوە دەست پێ بکەی خوێنیتەوە. بەڵام ئەمەیان لە هەموو کاتێکای خوێنتەوە، وەکو ئەتا، ئوتو، ئینە، ئەمانە هەتا ئەخیری. ئینجا دێنە سەر ئەوەی کە لە زمانی عەرەبیە هەرگیز دوو هەمزە کۆ نابێتەوە، یەکێکیان هەمزەیەکی متحرک بێ و ئەوتریان دووەمدەنیان هەمزەی ساکن بێ. شتی وا لە زمانی عەرەبیە نییە. هەر حاڵەتێک لەمە ڕوویدا، هەر حاڵەتێک لەمە ڕوویدا چیەکەین کاک حاجی؟ ئەکرێتە مەدێکی دوو حرەکی، پێ وترێ مەدی بەدەل. ئەمە خوێنمانیش لەولا، یعنی ئەو هەمزەیە ئەیکەن بە بەدلێکەین، بەدل هاخۆ هەمزەی بەدەل لەوە بەدلێکەن، ئەیکەن بە ئەلیف یا ئەیکەن بە واو یا ئەیکەین بە یا. معلومة؟ دخول همزة الوصل على همزة القطع ساكنة. إذا دخلت همزة الوصل على همزة قطع ساكنة فإننا عند البدء نبدل همزة القطع الساكنة حرف مد مجانس لحركة همزة الوصل. ئەگەر حاڵەتێک وای ڕوویدا هەمزەی وەصل چووە سەر هەمزەی قەتع، هەمزەی وەصل چووە سەر ها، هەمزەی وەصل سەیریکەن چووەتە سەر هەمزەیەکی قەتع، هەمزە قەتعەکە ساکنە. کاک دکتۆرەزانی خۆ معلوم وانە، کاک یاسین دیارە وایە. هەمزە ئەوە یەکەمیان هەمزەی وەصلە سادی لەبانە، چووەتە سەر هەمزەی چی؟ قەتع، هەمزەی قەتعەکەش ساکنە. تو چۆن ئەیخوێنیتەوە؟ الذي اؤتمن، ئەمە وای خوێنیتەوە ێژی الذي اؤتمن، چونکە هەمزە وەصلەکە ناخوێنیتەوە. ئەگەر وەصلی کەی وایە، ئەی ئەگەر قەتعمان کرد، ئەگەر لەوە ابتدامان پێ کرد چی پێکرد؟ ئوتومینە، ئوتومینە. ئەوە هەمزە قەتعەکە چی پێکەین؟ ئیبدالەکەین، هەمزە قەتعەکە ئیبدالەکەین بە حرەکەیەکی مجانسی خۆی. معلومة؟ في السماوات توني، في سماوات توني. ئەگەر بۆسین لە ئیتونی لە ئۆتونیەوە دەست پێ بکەین ئەژین چی؟ ئەیکەینە ئیتونی. ئیسە ئێوە ئەوە لە سوورەتی ئەحقاف ئەیخوێنن کە ئەگەر هات، ئەگەر خوێندت ئەڵێ بڕۆی بەسەریا ئەڵێ فی السماوات ائتونی، بەس ئەگەر بۆستی لێەوە ئەڵێ ئیتونی. هەروەها لقاء نأتي، ئەگەر ئەتیەوە دەست پێ بکە ئێچی چی؟ ئەڵێ ئیتی. یەقول ذەلی، ئەگەر لێوە دەست پێ بکەی ئەڵێ ئیذەلی، ئیذەلی. معلومە براکانم؟ ئێ دخول همزة القطع على همزة الوصل في الأفعال. ئەگەر هەمزەی قطع کە پێوتری هەمزەی استفهام لەیرە، هەمزەی قطع چووە سەر هەمزەی وەصل لە فعلە، ئەو کاتە چیەکەی؟ هەمزەکەی وەصلەکە تسقط، سقوطی پێکە خطا و حتى لە قورآە خطنیش نامێنێ، لەفظەنیش وەدەم نامێنێ. بۆ نمونە ئەئیفتەرا، ئە هەمزەی وەصلە، إن همزة قطعة، همزة استفهامة. کاک حاجی چووەتە سەر افترا. افترا هەمزەی وەصلە. چیەکەی لەیرە؟ ئەوێتە ئەفتەرا. ئەوێتە ئەفتەرا. ئە اطلع ئەوێتە چی؟ اطلع الغیبە. ئە استكبر ئەوێتە چی؟ استكبرت. ئە استكبرت ئەوێتە استكبرت. ئا زائدا اصطفى ئەوێتە چی؟ اصطفى. اصطفى البنات على البنين. اه. دخول همزة القطع على همزة الوصل لحر... لا... لا... من لام التعريف. إذا دخل همزة الاستفهام. طبعا ليرة كاتي ئەڵێن همزة قطع همزة استفهام ليرة ليرة. ئەگەر چووە سەر لامی تعریف چۆن بیخوێنین؟ ئەڵێ تبقي همزة الوصل وتغيرها بالإبدال أو بالتسهيل. دوو طریقەی هەیە. ئەتوانی ئیبدالی بکەی بڵێ چی؟ بڵێ الذكرين. شەش حرەکە. الذكرين. ئێ ئەتوانیتیش تەسهیلی کەی، یعنی ئەمەش هەیە، بەمەش ئەتوانی بخوێنیتەوە بڵێ چی؟ الذكرين. الذكرين تەسهیلەکەی. نمونەی دووەم الآن. ئە الآن ئەوێتە چی؟ الآن. ئەتوانی تر بێژی الآن. الآن. هەروەها لە ئاەتی لە سوورەتی نەملە ئاەتی 59 ئەفەرمێ هەمزەی استفهام لەگەڵ وشەی ئەڵڵایە ئەکرێتە چی؟ الله خير أما يشركون. یا ئەتوانی بێژی الله خير. الله خير. ئاوە. إيه. إذا دخلت الهم إذا دخلت همزة الاستفهام على همزة الوصل في اسم لاسم تسقط همزة الوصل خطا ولفظا. أو لقرآن شتیوانية نهاتوە لە قورآە شتیوە نهاتووە. ئێستا مختصری بابەتەکە ئەوەیە کە هەمزەی قەتع ئەمە کورتەکەیەتی. هەمزەی قەتع ئەچێتە سەر هەمزەی وەصل لە ئەفعال و لە ئەسمایە. تسقط همزة الوصل خطا ولفظا. هەمزە وەصلەکە نامێنێ. ئەگەر چووە سەر لامی تعریف ئەو کاتە دوو حاڵەتی هەیە. حاڵەتی بیکەیتە ئیبدالی کەی و ئەو کاتە مەدەکەش شەش حرەکەیە و حاڵەتی تەسهیلەکەشی هەیە وەکو ئەو نمونانەی کە گێڕامانەوە. داواکارم خوای تعالی بخاتە ناوە جوانەکانی خۆی مێشکمان بکاتەوە، علممان زیاد کە، هیدایەتمان بدا بۆ ئەوەی زیاتر و زیاتر بەردەوام بین لەسەر دین و دیندارێتی. ئامین.